100 ساڵە قڕمان ئەکەن، دەمان کوژن، بە زیندێتی لە من عارمان دەنێن. ئێ موسڵمانین وەکو ئێوە، بۆ وامان لێدەکەن؟ وەڵا ئەنگۆ کوردن. یاڕەب بە گەورەی خۆت ئەوەی یەک کورد ئەکوژێ مێشکی بە جەڵتە بتەقێنی. غەزەلی قەوما میللەتی کورد لۆی گریا بە ملیۆن دۆلاری لۆ خڕکردەوە لۆی نارد هەمووتان دیتتان وەنیا هەموو خوتبەک ئەمە دوعامان لۆ غەززەی کردیەو لۆی گریاین سۆماڵ ئەمە لۆی دەگریەین شیشان ئەمە لۆی دەگریەین میسر لێی دەقەوێ ئەمە لۆی دەگریەین سودان لۆ ئەوە میللەتی کورد. ئێ باشە بۆ کوردی قوڕبەسەر لێی دەقەومێ یەک کەس لەسەر کوردی بە جواب نایە بەس ئەوەم پێ بڵێ کورد بەس اللەی هەیە خوای گەورە هەیە. لەبەر ئەوەی خۆی فرۆشت بە ئیسرائیل لەبەر ئەوەی بۆ جاشی ئیسرائیل. بسم اللە الرحمن الرحیم الحمد للە والصلاة والسلام علی رسول اللە وبه نستعین. سڵاو ڕێز و احتراماتم هەیە بۆ هەموو جەماوەری کوردستان. خوای رب العالمین داواکارم لە خوای گەورە، خوای گەورە کوردی هەر چار پارچەی کوردستان مەحفوز بکا و یا ڕەبی ئەو زوڵم و غەدرەی لە برا و خوشکەکانمان دەکرێت لە ئەشرەفی و شێخ مەقسود لە سووریا، چونکە ئەگە ئەشرەفی و شێخ مەقسود سقوط بکا لە من وەگرە پڕ دەدەنە حەسەکە و قامیشلۆ و جێگاکانی ئەوەی لە من وەگرە. من ڕێزم هەیە بۆ هەندێک بەڕێز لە مامۆستایانی ئاینی یان گەنجانی تێنەگەیشتوو لەناو کۆمەڵگەی ئێمەدا دەڵێ ڕەگەزپەرستی نەتەوەپەرستی. خوای رب العالمین لە ئایەتی 13 سورە الحجرات تا فەرمی بسم الله الرحمن الرحیم یا ایها الناس انا خلقناكم من ذكر وانثى وجعلناكم شعوبا وقبائل لتعارفوا ان اكرمكم عند الله اتقاكم ان الله عليم خبير. غەزەلی قەوما میلەتی کورد لۆی گریا بە ملیۆن دۆلاری لۆ خڕکردەوە لۆی نارد هەمووتان دیتتان وەنیا هەموو خوتبەک ئەمە دوعامان لۆ غەززە کردی و لۆی گریاین سۆماڵ ئەمە لۆی دەگریین شیشان ئەمە لۆی دەگریین میسر لێی دەقەوێ ئەمە لۆی دەگریین سودان لۆ ئەوە میلەتی کورد میلەتی کورد. ئێ باشە بۆ کوردی قوڕبەسەر لێی دەقەومێ یەک کەس لەسەر کوردی بە جواب نایە بەس ئەوەم پێ بڵێ کورد بەس اللەی هەیە خوای گەورە هەیە و چیایەکانی کوردستان و دەست و مەچەکی خۆی. ئەوە زوڵمە، ئەوە غەدرە لە کورد، ئەوە تەعەدایە لە کورد، بە بەر چاوی ئەمریکا، بە بەر چاوی ئیسرائیل، بە بەر چاوی ئەوروپا، بە بەر چاوی هەموو دەوڵەتانی زلهێز، ئەوە قڕانکردنی کوردە. فەقەت ئەو قڕانکردنە لەسەر هیچ نییە، لەسەر دین نییە، وەڵڵا و شەڕی دین نییە، وەڵڵاهی لەسەر مەزهەب نییە. هیچ قەومەک لە کوردی وەکو ئێمە مسوڵمانتر نییە. کێ لە ئێمە مسوڵمانترە پێمان بڵێ؟ چەند بە ڕەحم هەموو ڕۆژێک کوردستان و غەزەی دەگریا، بە ملیۆن دۆلارمان لۆ ناردن، دوعامان لە بۆ دەکردن. انما المؤمنون اخوە. دێ هەندێک لە بەعزەک بەناو مەلای کوردی و بەعزەک تێنەگەیشتوو لە دین گەنجەکە دڕەش فکرەی قۆڕی داعشی هەیە. دێ لەوانەیە لە comment ڕەخنە لەمە بگرێ برێ ڕەگەز پەرستی. ئەوجە عەرەب 100 ساڵە دەمانکوژێ ئەوجە فارس. ئێ ئەمە دەرین انما المؤمنون اخوە. کاکە وەرە با برا بین. خاکمان داگیر دەکەن. 6000 گوندیان لە ساڵی 88 لە کوردستان سەدام حوسێن و عەلی حەسەن مەجید و حزبی بەعس 6000 گوندی تێکداوە. 6000 مزگەوتی تەقاندەوە. مزگەوتی گوندی کانی کوردە، مزگەوتی گوندی شەوگێڕ لە دەشتی کۆیە، هەردووکی بە دەلەمێنتەی تەقاندەوە. 183,000 ژن و منداڵ و پیرەمێردی نەمەگر فەسادی کرد لە بیابانی عەرعەر لە بن عاردینا. وابوو کیمیای لە هەڵەبجەیدا، لە شێخ وەساندا، لە باریسانیدا 100 ساڵە قڕمان ئەکەن، دەمان کوژن، بە زیندێتی لە بن عاردمان دەنێن. ئێ موسڵمانین وەکو ئێوە بۆ وامان لێ دەکەن؟ وەڵا ئەنگۆ کوردن. فقط فقط را فقط با هەموو کوردستان بزان نە ئەحمەد نا شەرع. ئەگەر شەرع با شەرع دەرێ خەڵکی مەکوژە، شەرع دەرێ تەعدایە مەکە، شەرع دەرێ غەدر لە کافری مەکە، شەرع دەرێ غەدر لە مەسیحی مەکە. 82ی سوڕەتی المائدە خوای گەورە فەرمێ ولتجدن أقربهم مودة للذين آمنوا الذين قالوا إنا نصارى ذلك بأن منهم قسيسين ورهبان وأنهم لا يستكبرون. خوای گەورە فەرمێ مەسیحەکان پیاوی چاکن مسلمانیان خۆش دەوێ. ئاەتی قورئانی 82 المائدە خوا مەدحیان ئەکا. باشە کاکە گیان، باشە میلەتی کورد ڕێزی هەموو لایەک ئەگرێ، بۆ ئێمە لەسەر کورد بوون نە لەسەر دینە نە لەسەر وەتەنە نە لەسەر دینە نە لەسەر مەزهەبە، بۆ لەسەر خاکی خۆمان قڕمان ئەکەن دەمان کوژن لە 100 ساڵی ڕابردوو وەتەنی خۆیەتی فقط لەبەر ئەوەی دەڵێ با سەربەخۆ بم. بۆ 22 دەوڵەتی عەرەبی هەیە؟ بۆ 22 دەوڵەتی عەرەبی هەبێ بۆ یەک دەوڵەتی کوردی نەبێ؟ بۆ هەبێ؟ بۆ فارس تورک دەوڵەت ئێ باشە بۆ کورد؟ دەوەڵڵاهی کورد لە فارسی مسوڵمانترە، دەوەڵڵاهی کورد لە عەرەبی مسوڵمانترە. فەرموون بڕۆن. تاریخ و مێژوو بخوێنەوە چیان لەو ژن و منداڵانەی کورد کرد ساڵی 88. ئا بینیتان لە نگرۆ سەلمانیەی ئەوانی دەیان گێڕایەوە دوای فەسادکردنی کچ کورد ئەوجە بە زیندێتی مام ئامۆزاکانی من و ئەو خەڵکیان برد لە بن عاردیان نا. فەقەت شەڕی ئێمە کاک ئەحمەدی بەڕێز ئەو هەرای سووریاش ئەوەی کوردی کردووە بە چار پارچە جوولەکە بووە بە لەعنەت بێ، بەڵام ئەمڕۆ عەڕەبی بەناو مسوڵمان، فارسی بەناو مسوڵمان لە کوردستانی تورکیا و سووریا و ئێران قڕانی کورد ئەکەن لەسەر وەتەن و خاکی خۆی فەقەت لەبەر ئەوەی بە کوردی قسە نەکا. خوا ئەو زوڵمەی هەڵناگرێ. ئایەتی 190 سورەتی البقرە اللە ئەفەرمێ بسم الله الرحمن الرحیم ولا تعتدوا ان الله لا يحب المعتدين. تەعەدایان مەکەن خوا تەعەداکەری خۆش ناوێ. کێ ئیمامی حوسێنی سەر بڕی؟ کێ عائیلەی پێغەمبەری سەر بڕی لە کوفەی عێراق؟ سەرچی ئیمامی حوسێن و عائیلەی پێغەمبەر و ئال و بەیت وا لە دیمەشقە بۆ خۆم زیارەتم کرد و ساڵی 2007 چوومە عومڕەی سەرکەکان لەوێن جەسەدەکانیان لە کەربەلایە و لە نەجەفە. کێ عائیلەی پێغەمبەری قەتل و عام کرد؟ پێم بڵێ. کورد کردی؟ کورد ئیمامی حوسێنی سەربڕی؟ کورد عائیلەی پێغەمبەری سەربڕی صلی اللە وسلم؟ ها ئەدی ئەوە غەدر و تەعەدا نییە لە کورد ئەکرێ بە هەموو وەختەکی لە 100 ساڵی ڕابردوو ئەمن 54 نەفەرم ئەنفالە کا جەنازەی ئەو ئەنفالانەی من؟ ئەی ئەو کەسانەی فکرە بۆگەنی داعشتان هەیە لەم کوردستانە دانیشتوون ناغڕەشن ناغڕەش ئەڵێن قەومیەت ئاخ تورک و عەرەب قەومیەتی دەکا من نایکەم بەس ئەو دەیکا ئەو غەدری ئەکا. عەمیلی ئیسرائیلە لەبەر ئەوەی خۆی فرۆشت بە ئیسرائیل لەبەر ئەوەی بۆ جاشی ئیسرائیل. لەبەر ئەوەی ئەگەر خۆی نەفرۆشتبا بە ئیسرائیل ئەدی ئیسرائیل 70,000 مسلمانی شەهید نەکرد هەمووی نەسووتان 22 دەوڵەتی عەرەبی سامت بوو ئەحمەد شەرع ئیسرائیل لە بنتە ئیسرائیل دژی دینەکەتە دژی خوا و پێغەمبەرەکەتە خێرە پێی ناوێری غیرەتت نییە بەس پڕ دەدەی بە کۆمەڵە کوردێکی بێدەسەڵاتی غەریب لە هەمان کاتدا ئەگەر دەوڵەتان دیفاع لە ئەحمەد شەرعی نەکەن، ئەگەر تەیارەش نەبێ هیچ میللەتەک دەرەقەتی کوردی نایە لە کوردی بەغیرەتتر نییە ئەبەد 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 واللە لە پردێچیان نەهات دەبابەی ئەم ڕاستەقێوە یان نا پۆتیان شکان یان نا قەپۆزیان شکا یان نا سەدان داستانی ساڵی هەشتایەکان ساڵی حەفتایەکان لە حکوومەتی عێراقی ڕێگای هەو ڕێگای کەرکوک هەولێر ببوە بۆسەی پێشمەرگە ئەمن و ئیستیخبارات ڕۆژانە وەکو سەگ ئەتۆپاندران لەم ڕێگایانە ئەوانەی خوێن مژی کورد بوون ئا ئەمڕۆش ئەگەر تەیارە نەبێ هیچ گەلەک دەرەقەتی پێشمەرگەی نایە هیچ گەلەک دەوڵەتە دەرەقەتی کوردی نایە ئەگەر تەیارە بەڵام تەیارە و دەوڵەتان لە پشتیانن ئیسرائیل لە بنتە. ئیسرائیل لە بنتە ئەحمەد ناشەرعی منافق هێزەکەشت منافقە وەک عەبدوڵای کوڕی ئوبەی کوڕی سەلول لە پەنا ڕیشەوە خەڵکی دەکوژن. دوێنێ ئەشرەفیەی هونەر ئەحمەدی ڕۆژنامەنووس ئەڵێ پێنج گەنجی ڕمی کردووە عەلی حەسەن مەجید ساڵی 91 وەچی هجومیان کرد هەتا شەڕی لە کۆڕێ شکان قەپۆزیان شکا لە ناو کەرکوچێ 35 گەنجی کوردی لە ڕەحیماوای ڕمی کرد پرسیار بکە بزانە قسەکەم وایە یان نا بەبیرم لۆزام ئێستایە. باشە کاکە گیان خوای گەورە دوعای منافقان قبول ناکا خوای گەورە دوعایەک قبول ناکات و دوعا لۆ زاڵمی بکەی والله لا يحب الظالمين ولا تحسبن الله غافلا عما يعمل الظالمون. ئەتوو دەزانی ئایەتی 105 سوڕەتی النساء سوڕ النساء لاپەڕە 77 176 هاتەکەوتە جزی 4 و 5 6 ئایەتی 105 سوڕەتی النساء بسم الله الرحمن الرحیم. خوای رب العالمین ئەفەرموێ انا انزلنا الیک الکتاب بالحق لتحکم بین الناس بما اراک الله ولا تکن للخائن خصیما. ئەزانی طعمە کابرایەک بوو لە دوو پێغەمبەری نوێژی دەکرد صلی الله علیه و سلم درعەکی دزی بوو شکاتە نەبکم پێغەمبەری درعەکە هەیە شماری یەهودیەکی گوتی ئەو یەهودیە دزیەتی دوو شایەتشی نا خزمەت پێغەمبەری قورئانیان خوا صلی الله علیه و سلم. خوای رب العالمین لەسەر عەرشەوە حەزرەت جبرائیل نازل کرد ئایەت 105 سورەت النساء ئایەت 105 هەتا 113 لەسەر توعمە یادە خوارێ خوای گەورە فەرمی جوولەکەکە دز نییە توعمە دزە یا محەممەد دزەکە توعمەیە لای رب العالمین تەقوا ئەخوا لێرەوەش یەک کەلیمەت پێ بڵێم لە سورەتی فاتحە تا سورەتی ناس خوای گەورە فەرمی ئیماندار وبشر المؤمنین بأن لهم من الله فضلا كبيرا. خوای لە یەک ئاەت سوڕەی فاتحە هەتا سوڕەت قورئانم لەبەرە من لە نەوەت و نۆ قورئان مە بەکردیە یەک ئاەت نییە خوا مەتحی عەرەبی بکە یەک ئاەت نییە ئاەتێک بالۆت نەقل کەم کە زەمبی دەکا. سوڕەتی التوبە لاپەڕە 187 لە قورئانی پیرۆز 129 ئایەتە ئەکەوێتە جوزئی 10 و 11 ئایەتی 97 سوڕەتی التوبە. أعوذ بالله من الشيطان الرجيم. الأعراب یا محمد صلی الله علیه وسلم عەرەبە دەژنشینەکان، ئەعرەب واتە ئەهلی بادیە، عەرەبە دەژنشینەکان، عەرەبە گوندنشینەکان، الأعراب أشد كفرا ونفاقا، زۆر کافرتر و منافقترن لە عەرەبە دەژنشینەکانی کە ڕیخەورەکیان بەسە سەری تودا دەکرد یا محمد کاتویان لە مەککەی دەرکرد ئاگات لێبی. باشە کاکە، الأعراب أشد كفرا ونفاقا، عەرەبە دەژنشینەکان یا محمد صلی الله زۆر لە شانشینەکان کە ئەزیەتیان دەدا و جونیان پێدەدا پێیان دەگوتی ساحر شاعر کاهین بەربارانیان کرد لە تایف زۆر لەوانە دەژنشینەکان لە شانشینەکان کافرتر و زاڵمتر و دڕەقترن و ئەجدەر و ئەلا یعلم حدود ما ئەنزل الله ئەوانە حدودی خوا لە قورئان تێناگەن کە خوای گەورە زوڵم و قەتلی بەناحەقی حرام کردووە. باشە عەفوم کە والله علیم حکیم. ئەو ئاەتەکەم بۆ نەقل با هەموو دنیا خربێتەوە بێتە بەرامبەرم یەک ئاەت خوای گەورە مەتحی عەرەبی بکە خوای گەورە فرم إنما المؤمنون إخوة فأصلحوا بين أخويكم واتقوا الله لعلكم ترحمون. آيات دي لسورة حجرات لا پر 515 سورة حجرات 18 آيات جزء 26 کاکە من دەڵێم کاکە عەرەب برامە فارس برامە باشە کاکە ئەو دەڵێ برام نییە ئەو لەسە کورد بن قەتل و عامە دەکا. 22 دەوڵەتی عەرەبی بەرامبەر ئیسرائیل 70 هەزاری شەهید کرد هەمووتان سامت بوون بەرام بۆ قڕکردنی کورد هەمووتان یەکگرن کورە شەرم لە خۆتان بکەنەوە وەچی لێتان دەکەمێ خۆ لە هەولێرێ دەنێن خۆ لە سلێمانی دەنێن کورەش ئێستاش ئێستاش بڕۆ کۆمێنتی عەرەبی سوننەی عێراق بخوینەوە هەمووی لە بنەوە لۆ ئەحمەد شەرع و لۆ سووریا نووسیتی اللهم انصر اخواننا المجاهدین على الكافرین. ئێ بابە من لۆ کافرین کورد لۆ کافر کا کورد لۆ کافرە کاکە گوندی مزگەوت تێدان هەموو ئێمە بۆ کافرین باوکم والله لە هەموو عەرەبی ئیسلام ترین والله لە هەموو تورکی ئیسلام ترین والله لە هەموو فارسی ئیسلام ترین. مامۆستا وڵاتە زلهێزەکان وڵاتانی دنیا هەمیشە دیعای مافی مرۆڤ و یعنی پاراستنی مافی مرۆڤ و بەرژەوەندیەکانی مافی مرۆڤ دەکەن لەم دۆخەی ئێستا کە ڕۆژئاوای کوردستانی تێدا بۆچی هیچ ڕێکخراوێکی مافی مرۆڤ هیچ ڕێکخراوێکی جا ئەمن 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 لێرەوە من لێرەوە من لێرەوە ئەڵێم با هەموو میلەتی کورد هەر چار پارچە یەکگر بن. کورد دەبێ یەکگر بێ کورد دەبێ یەکگر بێ کورد بەس خوای هەیە پێغەمبەری هەیە سڵاو سەلام ئەو میلەتە هەیە چیاکانی هەیە پێشمەرگەی هەیە کورد بێکەسە باشە من سوال لەوانە دەکەم ئەدی باشە خێرە بە بەرچاوی ئەمریکا و ئیسرائیل و هەموو دەوڵەتانەوە زلهێز کورد قڕان ئەکرێ ئەدی خێرە ساڵی 88 6000 گوندمان تێکچوو 6000 مزگەوت تەقێنراوە 200 هەزار ژن و منداڵ و پیرەمێرد و پیرێژنیمان ئەنفال کرد خێرە دەوڵەتێکی عەرەبی بە جواب نەهات ئیسرائیل بە جواب نەهات ئەحمەد شەرع و ئیسرائیل مخابراتی لە دیمەشق دابنێن ئەوجە قسە دێتە قسە دەرێ کورد ئیسرائیلیە عەرەب دەرێ کورد ئیسرائیلیە عەرەب بە خۆشی بنکەی ئیسرائیل لێنی لە دیمەشق دادەنێ لە پاریزەگەری پێک دێ. باشە کاکە دەرێ کورد کورد ئیسرائیلیە هەی خائین کورد ئیسرائیلیە هەی دڵ بۆ گەنینە ها سەد ساڵە دەمان کوژن ئەنگۆ تێر کوشتنی کورد نەبوون ئەوە ئەوە حەقە ئەوەی من ئەیڵێم باشە. منەتم بە کەس نییە ئەوەی گوتومە حەقە ئایەتە حەدیسە ئەیڵێم قال رسول الله صلى الله عليه وسلم لا فرق لعربي على عجمي أبيض على أسود إلا بالتقوى هذا حديث رسول الله صلى الله عليه وسلم إن أكرمكم عند الله أتقاكم ئەو کەسە لای من گەورەی خوای گەورە فەرمێن ئەوەی تەقوای خوای بکە کاکە گیان ئیتر چاوتان ماز ئەو دوعانەی ئەمڕۆ لە وتارەکەدا کردت لە وتاری ڕۆژی هەینی پێم خۆشە بەوە کۆتایی پێ بینین ئەو دوعانە چی؟ والله جا ئەمن دەرێم یا ڕەحمان و یا ڕەحیم یا حەی و یا قەیوم یا جەبار السماوات والارض ئەم کوردستانە ئێمە بپارێزی کوردستانی سووریا بپارێزی و بەسەریان بخەی کوردستانی ئێران ئازاد بێ و بگەنە حەقی خۆیان کوردستانی تورکیا بگەن بە حەقی خۆیان و ئازاد بێ یا یا ملک السماوات والارض یا جبار السماوات والارض خۆت خالقی ئێمەت بە کورد خەڵق کردووە ئێمە ئیمانمان هەیە بە لا اله الا الله محمد رسول الله نێوچەوان بە تۆ لە سوزدە دادەنین فقط لەسەر کورد بوون قڕانمانەکەن ڕەبی شەقی خۆت لە ئەحمەد شەرع و جەماعەتەکەی دەی ڕەبی شەقی خۆت لە هەموو زاڵمەکی دەی کە خوێنی کورد ئەمژێ یا ڕەب شەقی لێ دەی یا ڕەب بە گەورەی خۆت ئەوەی یەک کورد ئەکوژێ مێشکی بە جەڵتە بتەقێنی بە سەرکردەکانشیانەوە. ئامین.